بەناوی خوای گەورە و میهرەبان. سڵاوتان لێبێ قوتابیان. ئێمە لە ڕێساکانی داتاشراو گەیشتینە یاسای دەیەم، ئەویش لێکدانی چمان هەیە؟ لێکدانی دوو نەخشە. واتە ئەگەر دوو نەخشە نێوانیان جاران بوو، چۆن داتاشراوی ئەو نەخشەیە وەردەگرین؟ دەین چ دەکەین؟ F x یەکسانە بە نەخشەی یەکەم جاران نەخشەی دووەم. ئاگادار بە لێرە کە داتاشراوی وەردەگرین دەرێین نەخشەی یەکەم وەک خۆی، واتە ئەو نەخشەی ئێرە وەک خۆی دەینووسینەوە، جاران داتاشراوی نەخشەی دووەم. داتاشراوی نەخشەی دووەم دەنووسی. پاش ئەوەی کە نەخشەی یەکەمت وەک خۆی نووسیەوە جاران داتاشراوی نەخشەی دووەم، ئاگادار بە لێرە کۆ دەنووسرێ. دایمەن لێرە کۆ هەیە، کۆ ئەو جارە نەخشەی دووەم وەکو خۆی، وەک خۆی دەنووسیەوە، جاران داتاشراوی نەخشەی یەکەم دەکەین. واتە ئەگەر f x یەکسان بوو بە g x جاران h x، دوو نەخشە بوو کە نێوانیان جارانە، دەرێ چ؟ دەرێ f فەتحە دەکات چ؟ دەرێین g x وەک خۆی جاران داتاشراوی f فەتحە. داتاشراوی نەخشەی h فەتحە. h فەتحە داتاشراوەکەی وەردەگری لە تەنیشت دەنووسی، کۆی دادەنێ، گۆتمان هەموو جارێ کۆیە، لە جاران ئێرە کۆ دەنووسرێ. ئەو جارە نەخشەی h x وەکو خۆی، نەخشەی دووەم، جاران داتاشراوی نەخشەی g x کە دەکات g فەتحە. زۆر باشە، بێین ئێستا نمونەیەک حەل کەین لەسەر ڕێسای لێکدان، بزانین چۆن دوو نەخشە ئەگەر نێوانیان جاران بوو یان دوو کەوانەمان هەبوو چۆن یاسای لێکدان بەکاردێن داتاشراوی نەخشەکە وەردەگرین. ئێستا لێرە سەیکەن، ئەوە نەخشەی یەکەمە، ئەوەش نەخشەی دووەم. دەرێن چ داتاشراوەکەی دەکا؟ f فەتحە. دەرێن نەخشەی یەکەم کەوانەی یەکەم وەک خۆی بنووسەوە، x تواندوو کەم سێ وەکو خۆی، جاران داتاشراوی کەوانەکەی تەنیشتی با بڵێین دەستە ڕاست کە نەخشەی دووەمە، داتاشراوەکەی دەکات چ؟ دەکات دوو x کۆ یەک. داتاشراوی ئەو کەوانەیە دەکات دوو x کۆ یەک. کۆ گۆتمان کۆ دادەنرێ لێرە، ئاگادار بە هەردەم کۆیە. ئەو جارە نەخشەی دووەم x توان دوو کۆ x وەکو خۆی، کۆ x وەکو خۆی، جاران داتاشراوی نەخشەی یەکەم کە کەوانەی دەستە چەپە x توان دوو کەم سێیە، داتاشراوەکەی دەکاتە دوو x. کەواتە گوتمان نەخشەی یەکەم کەوانەی یەکەم و خۆی جاران داتاشراوی کەوانەی دووەم کە کردیە دوو x کۆ یەک و ئەو جارە کەوانەی دووەم دەستە ڕاست وەکو خۆی x توان دوو کۆ x جاران داتاشراوی کەوانەی یەکەم کە دەکا دوو x. بێین ئێستا ئەو دوو کەوانەی لێک دەین، ئەگەر زیاتر سادەی بکەین ئەوە بەشینەوەی دەکەین. یاڵا x توان دوو جاران دەکا دوو x توان سێ کۆ x توان دوو جاران یەک هەر x توان دوو. سالب سێ جاران دوو x ی بکەین دەکات سالب شەش x، سالب سێ جاران یەک دەکات سالب سێ، کۆی دادەنێین وتمان، کەواتە ئەنجامی لێکدانی ئەو دوو کەوانەیە بۆ دوو x توان سێ کۆ x توان دوو کەم شەش x کەم سێ. بێین ئەو جارە ئەو دوو x ەی جارانی ناو کەوانەی کەین پێشی موجەبە دەبتە دوو x توان سێ کۆ دوو x توان دوو. دوو x توان x جاران x توان دوو بکەین دەبتە دوو x توان سێ و دوو x جاران x بکەین دەبتە دوو x توان دوو. ڕادەی لێکچوومان هەیە، بەڵێ لێرە دوو x توان سێ لەگەر دوو x توان سێ کۆی دەکەینەوە و هەروەها x توان دوو لەگەر دوو x توان دوو. دوو x توان سێ کۆ دوو x توان سێ بکەین دەکات چار x توان سێ و یەک x توان دوو لەگەر دوو x توان دوو ئەویش دەکات سێ x توان دوو کەم شەش x وەک خۆی ڕادەی لێکچوو نەبوو، کەم سێیەکەش وەک خۆی دایدەنێینەوە، کەواتە بووە چار x توان سێ کۆ سێ x توان دوو کەم شەش x کەم سێ. بێین نمونەیەکی تر هەر لەسەر ڕێسای لێکدان قوتابیان دەرێ ئەگەر f x یەکسان بە x توان دوو جاران ساینی x، ئەوە داتاشراوی ئەو نەخشەیەم لە بۆ بدۆزەرەوە. سەیرکە ئێستا ئەو نەخشەیە دەزانم نێوانیان جارانە، ئەو x توان دوو ئەوە نەخشەی یەکەم ئەوەش نەخشەی دووەم نێوانیان جارانە، کەواتە چ دەکەم؟ چۆن داتاشراوی وەردەگرم؟ دەرێم نەخشەی یەکەم وەک خۆی x توان دوو جاران داتاشراوی ساینی چێ گۆتمان دەکا کۆساینی x، داتاشراوی گۆشەکەش یەکە، داتاشراوی ساینی گۆتمان دەکا کۆساین کۆ. ئەو جارە نەخشەی دووەم وەک خۆی بنووسەوە ساینی x، ساینی x وەک خۆی بنووسەوە جاران داتاشراوی x توان دوو دەکات چەند؟ دەکاتە دوو x. کەواتە ئەنجامەکەی بۆ چ بووە؟ x توان دوو کۆ ساینی x کۆ دوو x ساینی x. کەواتە وەڵامەکەی بووە x توان دوو کۆ ساینی x کۆ دوو x ساینی x. بێین لە ڕاهێنان بزانین چ جۆرە پرسیارێکمان هەیە لەسەر لێکدانی دوو نەخشە. سەیرکەن ئێستا لێرە پرسیاری 22 دەرێ f x یەکسانە بە کەوانە x توان دوو کۆ چار هەمووی جاران ڕەگی دوو جای x. لێرە سەیرکەن ئەوە یاسای لێکدان بەکاردەهێنین، چونکە ئەو کەوانەیە لەگەر ڕەگەکەی ئەوە نەخشەی یەکەمە، ئەوە لەگەڵ ڕەگەکەی بەینیان جارانە بابە. کەواتە چ دەکەم؟ یاسای لێکدان بەکاردەینم. کەواتە دەرێم چ؟ دەرێم یەکەم وەک خۆی جاران داتاشراوی. ئەگەر بین داتاشراوی ڕەگی دووجا گوتمان دەیبەینە ژێرەی دووی لە پێش زیاد دەکەین داتاشراوی ناوڕەگ دەکا یەک. ئەوە نەخشەی یەکەم وەک خۆی جاران داتاشراوی نەخشەی دووەم کۆ. ئەو جارە نەخشەی دووەم ڕەگی دووجای x وەک خۆی جاران داتاشراوی کەوانەکە. کەوانەکە داتاشراوەکەی دەکا چ x توان دوو کۆ چار دەکا دوو x باب. کەواتە بووە چ ئێستا؟ بووە x توان دوو کۆ چار جاران یەک لەسەر دوو ڕەگی دووجای x کۆ ڕەگی دووجای x جاران دوو x. لێرە ئەوە ژێرەی یەکە، ئەوە ژێرەی یەکە، ژێرە دەبتە دوو ڕەگی x، ئەوە x توان دوو کۆ چار لەسەری بنووسە کۆ دەبتە دوو x ڕەگی x ئەوەیان. دوو x ڕەگی x. بەڵام لێرە لەوانەیە وەڵامەکەت ئەوها نەداتێ، وەڵامەکەت چییە دەبی ژێرەی هاوبەش بدۆزیەوە لۆ ئەو کەرتە لەگەر دوو x ڕەگی x ئەوە ژێرەی یەکە، ژێرەی هاوبەش بریتییە لە دوو ڕەگی x بریتییە لە دوو ڕەگی دووجای x. باشە لێرە چ دەکەین؟ وتمان ئەوەی جارانی سەرەی دەکەین لەگەوەی جاران ئەوەش جارانی ئێرە دەکەین یەک جاران x توان دوو کۆ چار هەر دەکا x توان دوو کۆ چار کۆ دوو ڕەگی x سەیرکە بابە دوو ڕەگی x بزانین دەکات چەند دوو ڕەگی x جاران دوو x ڕەگی x سەیرکە دوو جاران دوو چار x دوو جاران دوو x چار x جاران ڕەگی x جاران ڕەگی x ئەویش دەکا x دەبتە چار x توان دوو کەواتە کە دەڵێین دوو ڕەگی x جاران دوو x ڕەگی x دەبتە چار x توان دوو. ئەوەیان کردیە چار x توان دوو چوە دوو جاران دوو دەکات چار x ەکەی دەنووسینەوە چار x بەڵام ڕەگی x ڕەگی x ەکە دەڕوا x جاران x دەکات x توان دوو دەبتە چار x توان دوو لێرە ئەوە یەکە ئەوە ڕادەی لێک چووە دەگەرەوەی دەبتە پێنج x توان دوو کۆ چار لەسەر دوو ڕەگی دوو جای x. کەواتە پرسیاری 22 وەڵامی کۆتایی دەکات چ؟ داتاشراوی نەخشەکە دەکات پێنج x دوو جا کۆ چار لەسەر دوو ڕەگی دوو جای x. بینە پرسیاری 23 تابیان بە هەمان شێوە پرسیاری 23 دەرێ f x یەکسانە بە x توان سێ جاران کۆساینی x. دیسان ئەوە یاسای لێکدان بەکاردەینین یاسای لێکدان لەبەر چ؟ چونکە نێوانیان جارانە. یاڵا نەخشەی یەکەم وەک خۆی x توان سێ ئەوە نەخشەی یەکەمە ئەوەش نەخشەی دووەمە. دەرین x توان سێ وەک خۆی جاران داتاشراوی کۆساین دەبێتە سالب ساینی x داتاشراوی گۆشەکەش یەکە کۆ. ئەو جارە کۆساین وەکو خۆی کۆساینی x وەکو خۆی جاران داتاشراوی x توان سێ دەبتە سێ x توان دوو. کەواتە وەڵامەکەی دەکات چ؟ دەکات سالب، ئەوە دەبتە سالب x توان سێ ساینی x کۆ سێ x توان دوو کۆساینی x. کەواتە دەبتە سالب x توان سێ ساینی x کۆ سێ x توان دوو کۆساینی x. ئەوە سەبارەت بە پرسیاری 23. بینە پرسیاری پرسیاری 34 قوتابیان. پرسیاری 34 دیسان ئەوەشیان نێوانیان لێکدانە یاسای لێکدان بەکاردێنین x لەگەر چێ x لە جاران ڕەگی دووجای یەک کەم x توان دوو سەیرکە ئەوە نەخشەی یەکەم نەخشەی یەکەم ئەوەیان ئەوە نەخشەی یەکەم ئەوەشیان نەخشەی دووەم یاڵ f فەتحە دەکات بزانین f فەتحە دەکات نەخشەی یەکەم وەک خۆی جاران داتاشراوی ڕەگی دووجای یەک کەم x توان دوو دەیبەینە ژێرەی گوتمان دووی لە پێش زیاد دەکەین چونکە ڕەگە داتاشراوی ناو ڕەگ دەکات چەند ئەوە دەکات سفر سفر کەم دوو x دەبتە سالب دوو x کەواتە داتاشراوی ناو ڕەگەکە بووە سالب دوو x کۆ گوتمان کۆی دادەنین ئەو جارە نەخشەی دووەم وەکو خۆی ڕەگی دووجای یەک کەم x توان دوو وەک خۆی بنووسەوە جاران داتاشراوی x ی دەکات چەند؟ دەکاتە یەک. کەواتە لێرە ئێستا ئەمەگە کورتی کەینەوە ئەو دووە لەگە ئەو دووی دەڕوا ئەوە ژێری x ەکەی یەکە x جاران x دەبتە سالب x توان دوو لەسەر ڕەگی دووجای یەک کەم x توان دوو کۆ ڕەگی دووجای یەک کەم x توان دوو. کەواتە چی لێهات ئێستا وەڵامەکە؟ گۆتمان دوو لەگە دووی سادە دەکرێت احتیالی کورت دەکرێتەوە x جاران سالب x دەبتە سالب x توان سەرە جاران سەرەی دەکەین یەک جاران ڕەگی دووجای یەک کەم x توان دوو ئەویش هەر وەکی خۆی دەنووسینەوە کۆ ڕەگی دووجای یەک کەم x توان دوو جاران یەک هەر دەکاتە ڕەگی دووجای یەک کەم x توان دوو گۆتمان لێرە وەڵامەکە ئەوها نایەوێت دەبی ژێرەی یەکسان کەین ئەوە ژێرەی هاوبەش یەکە دێین چ دەکەین ژێرەی هاوبەش لە بۆ هەردووکیان بریتیە لە ڕەگی دووجای یەک کەم x توان دوو. یاڵێ یەک جاران سالب x توان دوو هەر دەکا سالب x توان دوو کۆیە نێوانیان کۆ. ئەو جارە ڕەگی ئاگادار بە ڕەگی. کە جاران دەکەی یەک کەم x توان دوو جاران ڕەگی دووجا یەک کەم x توان دوو ڕەگکە دەڕوا دەبتە یەک کەم x توان دوو کەواتە کۆ یەک کەم x توان دوو. لێرە ئێستا ئەگەر ئەمە بێین چ بکەین؟ بێین ڕادەی لێکچوومان هەیە بەڵێ ئەو دووە کۆی کەینەوە دەبتە سالب دوو x توان دوو کۆ یەک لەسەر ڕەگی دووجای یەک کەم x توان دوو. ئەوە پرسیاری 34 x جاران ڕەگی دووجای یەک کەم x توان دوو داتاشراو یاسای لێکدانمان بەکارهێن چونکە نێوانیان جاران بوو وەڵام کردیە سالب دوو x توان دوو کۆ یەک لەسەر ڕەگی دووجای یەک کەم x توان دوو. بێینە پرسیاری 40 قوتابیان دەڵێ f x یەکسانە بە x جاران ln ی x دیسان ئەوەش ڕێسای لێکدان بەکاردەینین چونکە نێوانیان جارانە سەیرکە دوو نەخشەمان هەیە نێوانیان جاران بی دەڵێین نەخشەی یەکەم وەکو خۆی جاران نەخشەی داتاشراوی نەخشەی دووەم کەواتە x وەک خۆی جاران داتاشراوی ln ی x گوتمان x ەکەی دەبینە ژێرەی داتاشراوی x یش دەکا یەک کۆ لێرە ئەو جارە ln ی x وەک خۆی جاران داتاشراوی x ەکە کە نەخشەی یەکەمە دەکا یەک کەواتە x لەگەر x چی لێ دێ دەڕوا دەبتە یەک کۆ ln ی x کەواتە وەڵامەکەی دەکا یەک کۆ ln کەواتە گوتمان x جاران داتاشراوی ln ی x دەکا یەک لەسەر x کۆ ln ی x جاران داتاشراوی x دەکا یەک کەواتە x لەگە x کورت دەبتەوە سادە دەکرێ دەبتە یەک کۆ ln ی x. پرسیاری 46 قوتابیان پرسیاری 46 لەگەر 50 دەین دیسان پرسیاری 46 دەرێ f x یەکسانە بە x توان دوو جاران e توان سالب x سەیرکە ئەوە نێوانیان جارانە ئەوە نێوانیان جارانە کەواتە ڕێسای لێکدان بەکاردێن ئەوە نەخشەی یەکەم ئەوەش نەخشەی دووەم یاڵا دەرین یەکەم وەکو خۆی جاران داتاشراوی e توان سالب x دەبتە سالب e توان سالب x لەبەر چ؟ گوتمان e دایمە وەک خۆی دەنووسرێتەوە و داتاشراوی x ەکەش دەکا سالب x ەکەش دەکا سالب یەک کەواتە دەبتە سالب e توان سالب x کۆ ئەو جارە e توان سالب x وەکو خۆی جاران داتاشراوی x توان دوو دەبتە دوو x کەواتە دەبتە چ ئێستا؟ دەبتە سالب x توان دوو e توان سالب x کۆ دوو x e توان سالب x. ئێستا لێرە لەوانەیە وەڵامەکە هاوبەشەوەی نەدرابی. ئێستا لێرە هاوبەش هەیە سەیرکەن لێرە x هاوبەشە x توان یەک لەگەر x توان دوو x ەک هاوبەشە و e توان سالب x ش هاوبەشە کەواتە دەتوانین ئەگەر هاوبەش وەگرین بەو شێوەی لێ بکەین x ەک و e توان سالب x ی هاوبەش وەگرین چ دەمینێتەوە سەیرکەن لێرە لێرە دەمینێتەوە سالب x سالب x دەنووسی کۆ لێرە ئەوە هاوبەش بوو چوە دەرێ نەما تەنها دوو ماوە بەو شێوەی یان دەشتوانی ئەگەر جێیان بگۆڕی بری x e توان سالب x بری دوو کەم x لەوانەیە هەندێک جار هاش بێتەوە کەواتە دەبتە x e توان سالب x جاران دوو کەم x کەواتە لێرە داتاشراوەکەمان تەواو بەڵام لەوانەیە مەرج نەبوو وەڵامەکەی بەو شێوەیە بدا هاوبەش هەیە لە بەینی هەردوو ڕادەکە x و و هەروەها e توان سالب x هاوبەش هەیە کەواتە دەبتە x e توان سالب x کەوانە دوو کەم x. بینە پرسیاری 50 دەرێ f x یەکسانە بە e توان x جاران کەوانە ساینی x کۆ کۆساینی x لێرە دیسان سەیرکەن ئەوە دوو نەخشەیە بابە ئەوە نەخشەی یەکەم دانێ جارانی ناو کەوانەی مەکە هەر ئەوها یەکسەر ئەوە نەخشەی یەکەم نەخشەی دووەم دەشتوانی جارانی ناو کەوانەکەی هەر بە لێکدان حەلی کەی دیسان بە هەمان شێوە بەڵام ئەگە بەو شێوە حەلی کەین e توان x وەک خۆی جاران داتاشراوی نەخشەی دووەم کۆساین دەبتە کۆساینی x داتاشراوی گۆشەکەی یەکە کۆ داتاشراوی کۆساینی چیە سالبە کەواتە ئێرە یەکسەر دەکەمە سالب سەیرکە ئێرە دەکەمە سالب ساینی x داتاشراوی ساینی کۆساینە داتاشراوی کۆساینی سالب ساینە داتاشراوی گۆشەکانیش یەکە کۆی دەنووسین گۆتمان کۆ ئەو جارە نەخشەی دووەم کەوانەکە وەک خۆی ساینی x کۆ کۆساینی x وەک خۆی جاران داتاشراوی e توان x هەر دەکا e توان x کە e توان x وەک خۆی دەنووسێت داتاشراوی x ەکەش دەکا یەک هەر دەکاتەوە e توان x بین ئێستا ئەو e توان x انە جارانی ناو کەوانەی بکەین بەشینەوەی بکەین جارانی هەردووچیان دەکەین ئەوەشیان بە هەمان شێوە جاران دەکەین دەبتە e توان x کۆساینی x کەم e توان x ساینی x ئەوە کەوانەی یەکەم بەو شێوەی دەهات e توان x کۆساین x کەم e توان x ساینی x کۆ e توان x جاران ئەویش دەبتە e توان x ساینی x و کۆ e توان x کۆساینی x. بزانین ڕادەی لێکچوومان هەیە لێرە چێ و چێ دەڕۆن بەڵێ ئەو دووە ها ئەوە یەکیان سالبە یەکیان موجەبە ئەوە لەگە یەک دەڕۆن کەم دەکەێت دەکات سفر و ئەوە یەک e توان x کۆساینی x ە ئەوەش یەک e توان x کۆساین x ە کۆی کەینەوە. دەبتە دوو ی توان x cosine x. کەواتە وەڵامی پرسیاری 50 داتاشراوی ی توان x کەوانە sine x کۆ cosine x دەکاتە دوو ی توان x cosine x. بین پێنجەم چەند پرسیارێک و پرسیاری وزاری قوتابیان. پرسیاری یەکەم دەڵێ ئەگەر f x یەکسانە بە x ی توان سالب x ئەوە داتاشراوی ئەو نەخشەیە دەکاتە چ؟ ئەوەش لە وزاری هاتۆتەوە. دێین چ دەکەیت بە هەمان شێوە نێوانیان جارانە ڕێسای لێکدان بەکاردێنی دەرێن یەکەم جاران داتاشراوی دووەم کۆ دووەم جارە داتاشراوی یەکەم چ دەکەین کەواتە ئەگەر ئەو پرسیارە وەڵامەکەی دەکاتە چ ئێ فەتحە گوتمان دەکاتە x جاران داتاشراوی دەکات سالب ی توان سالب x کۆ ئەو جارە ی توان سالب x جاران یەک کەواتە بووە سالب x ی توان سالب x کۆ ی توان سالب x. بەڵام لێرە وەڵامەکە بزانین هیچ وەڵامێک ئەوها نییە سەیرکەن بەو شێوەی نەدرایە بەڵکو ئەگە بێین ئەمە ی توان سالب x هاوبەشە ی توان سالب x ی هاوبەش وەگرین دەبتە سالب x کۆ یەک سالب x کۆ یەک یان ئەوە ئەگە جێی بگۆڕین گوتمان ی توان سالب x وەک خۆی بیکەینە یەک کەم x ئەوهاش دەتوانین بنووسین جێیان بگۆڕین بە نیشانەوە کەواتە وەڵامی ڕاست سەیکە ها ئێستا وەڵامی ڕاست بریتییە لە لقی B ی توان سالب x کەوانە یەک کەم ی توان x کەواتە بە مەرج نییە وەڵامەکەی ئەوها بدە دێ هاوبەشیش وەردەگری وەڵامەکە ئەوجا بریتییە لە لقی B. بێینە پرسیاری دووەم بە هەمان شێوە. داتاشراوی نەخشەی f x یەکسانە بە x توان دوو جاران سالب ی توان سالب x دیسان ئەوەش بە هەمان شێوە تازە باسمان کرد گوتمان ڕێسای لێکدان بەکاردێنی دەرێ یەکەم جاران داتاشراوی دووەم کۆ دووەم جاران داتاشراوی یەکەم لقی B ڕاستە x ی توان سالب x کەوانە دوو کەم x. پرسیاری سێیەم 2020 21 خولی یەکەم هاتۆتەوە دەرێ f x یەکسانە بە دوو sine x cosine x دەرێ f فەتحەی پای بدۆزەرەوە ئەوە دەتوانی ڕێسای لێکدان بەکار بینی برێ یەکەم جاران داتاشراوی دووەم کۆ دووەم جاران داتاشراوی یەکەم یان ئەگەر نا دەشتوانی ئەوەی بکەی ئەوەی بیکەینەوە یاسای سەرەکیەکە گوتمان sine دوو x ە ئەوەش دەتوانی بەکاربینی داتاشراوەکەی دەکاتە cosine دوو x داتاشراوی گۆشەکەش لە پێشی دەبتە دوو cosine دوو x f فەتحەی پای دادەنێ وەڵامی ڕاست بریتیە لە لقی C وە دەشتوانی جاران بەکاربینی یەکەم جاران داتاشراوی دووەم کۆ دووەم جاران داتاشراوی یەکەم. پرسیاری چارەم بە هەمان شێوە. پرسیاری چارەم دەرێ ئەگەر f x یەکسانە بە x ی توان x ئەوەشان لە وزاری هاتووەتە داتاشراوەکەی دەکاتە چ؟ دەرێن یەکەم جاران داتاشراوی دووەم کۆ دووەم جاران داتاشراوی یەکەم دەکەین وەڵامی ڕاست بریتیە لە لقی B کە دەکاتە ی توان x کەوانە x کۆ یەک. بێینە یاسای یازدەم دابەشکردنی دوو نەخشە. ئەگەر دوو نەخشەمان هەبوو دابەش بوو چۆن داتاشراوی وەردەگرین واتە کەرت بوو نەخشەکە نەخشەیەکی ڕێژەییمان هەبوو کەرت چۆن داتاشراوی نەخشەکە وەردەگرین دەڵێین f فەتحەی of x ئەو باسی نەخشەی کەرت دەکەین کە لەسەر و ژێرە پێک دێ نەخشەیەکی کەرتیە دەڵێین ژێرە دووجا ژێرەی توان دوو دەکەین لە نەخشەکەی دەرێین ژێرە وەکو خۆی بنووسەوە یانی ئەو ژێرەی کە هەتە لە کەرتەکەی کە دایتێت و لە پرسیارەکەی وەکو خۆی جاران داتاشراوی سەرە وەردەگرین داتاشراوی سەرەی کەرتەکە وەردەگرین ئاگادار بە ئێرە کەمە هەموو جارێک کەرت دەنووسرێ ئەو جارە سەرە وەکو خۆی جاران داتاشراوی ژێرە وەردەگرین کەواتە دەرێین ژێرە دووجا ژێرە جاران داتاشراوی سەرە کەم سەرە جاران داتاشراوی ژێرە. زۆر باشە بێین ئەگەر f x یەکسان بوو بە g x لەسەر h x چۆن داتاشراوەکەی وەردەگرین؟ داتاشراوەکەی دەکات دەرێین f فەتحەی of x دەکات چ؟ h x هەمووی دووجا دەکەی توان دوو دەرێی ژێرە جاران h x جاران داتاشراوی سەرە g فەتحە کەم ئەو جارە سەرە وەکو خۆی g x جاران داتاشراوی ژێرەکە دەکاتە h فەتحەی x ئێستا بێین نمونەیەک حەلکەین لەسەر کەرت، نەخشەی کەرتی یان نەخشەی ڕێژەی چۆن داتاشراوەکەی وەردەگرین. نمونەی چار، دەرێ داتاشراوی f x یەکسانە بە پێنج x کەم دوو لەسەر x توان دوو کۆ یەک بدۆزەرەوە. لێرە دێین لەبەرئەوەی نەخشەکەمان کەرتە ڕێسای کەرتی بەکاردێنین سەیرکەن ئەوە ژێرەیە ئەوەش سەرەیە. ئەگەر حەزت لێرە توانی داتاشراوەکەی لە بەرامبەر بنووسیەوە داتاشراوەکەی دوو x ە ئەوەش داتاشراوەکەی پێنجە. یاڵا داتاشراوی چۆن وەردەگرین؟ دەرێین ژێرە توان دوو. ژێرە، x توان دوو کۆ یەک، هەمووی توان دوو. ژێرە وەکو خۆی، x توان دوو کۆ یەک، وەکو خۆی، جاران داتاشراوی سەرە کە دەکا چەند گۆتمان دەکا پێنج. کەم. ئەو جارە سەرەم وەکو خۆی لۆ بنووسەوە، سەرە وەکو خۆی، پێنج x کەم دوو، جاران داتاشراوی ژێرە کە دەکا چەند دەکاتە دوو x. لێرە کەواتە گۆتمان ژێرە دووجا، x دووجا کەم. کۆ یەک هەمووی تواندوو. ژێرە جاران داتاشراوی سەرە کە دەکا پێنج کەم ئەوجارە سەرە وەک خۆی بنووسەوە پێنج x کەم دوو جاران داتاشراوی ژێرە دەکا دوو x. لێرە گە بێین بەشینەوەی بکەین ئەوە وەکو خۆی لێرە پێنج جارانی ناو کەوانەکەی دەبتە پێنج x تواندوو کۆ پێنج کەم ئاگادار بە ئەو دوو x ە کە جارانی ناو کەوانەی دەکەی ئەو پێشی سالبە لەبیر مەکە یعنی سالب دوو x جاران ناو کەوانەیکە دەبتە سالب 10 x تواندوو و سالب جاران سالب موجەب دوو جاران دوو x دەکاتە چار x. کەواتە لێرە ئێستا ڕادەی لێکچوومان هەیە بەڵێ ئەو دووەم لە بۆ کۆ بکەوە بزانین چەند دەکا ئەوە موجەبە ئەوە سالبە کەم دەکرێ دەبتە سالب پێنج x تواندوو کۆ چار x کۆ پێنج لەسەر x تواندوو کۆ یەک هەمووی توان دوو. کەواتە داتاشراوی f x یەکسانە بە پێنج x کەم دوو لەسەر x تواندوو کۆ یەک دەکاتە سالب پێنج x تواندوو کۆ چار x کۆ پێنج لەسەر x تواندوو کۆ یەک هەمووی تواندوو. بێین خاڵی چاودێری دەڵێ داتاشراوی f x یەکسانە بە یەک لەسەر tan ی x کامەیە؟ لێرە دێین چ دەکەین؟ نەخشەکە کەرتە نەخشەکەمان کەرت ئەگەر بیکەینە f x یەکسانە بیکەینە یەک لەسەر sine ی x لەسەر cosine ی x سەیرکە بەو شێوەی ئەگەر هەڵی ژێڕینەوە دەبتە cosine ی x لەسەر sine ی x ئێستا ئەوە نەخشەیەکی کەرتیمان هەیە داتاشراوەکەی چۆن وەردەگرین دەرین f فەتحە دەڵێن ژێرە دووجا sine ی x هەمووی تواندوو ژێرە جاران داتاشراوی سەرە ژێرە وەک خۆی داتاشراوی سەرە دەکا سالب sine ی x داتاشراوی گۆشەش یەکە کەم گوتمان ژێرە سەرە وەکو خۆی ئەو جارە cosine ی x جارە داتاشراوی ژێرە ئەوش دەکا cosine ی x سەیرکە لێرە ئێستا ئەوەیان دەبتە سالب sine جاران دەبتە سالب sine دوو جاران کەم cos دەکا cosine دووجا ئەوەشیان تۆ cosine جاران cosine دەبتە cosine تواندوو لەسەر sine دووجای x یان x هەمووی تواندوو sine ی x هەمووی توان چەند؟ هەمووی توان هەمووی تواندوو sine ی x هەمووی تواندوو یاڵە لێرە ئاگادار بە ئەگەمە بین سالبەکی هاوبەش بگرین لەسەری دەبتە sine دووجا کۆ cosine دووجا هەمووی لەسەر چ؟ لەسەر sine دووجای x. باشە یاسامان هەبوو لە پۆلی 10 لە پۆلی 11 خینیتمان گوتمان sine دووجا کۆ cosine دووجا دەکاتە یەک کەواتە ئەوە دەکا یەک هەمووی ئەنجامەکەی دەبتە سالب یەک لەسەر sine دووجای x کەواتە وەڵامەکەی وەڵامی ڕاست بریتە لە لقی A. قوتابیان وانەی ئەوڕۆمان کۆتایی پێدێنین بەڵام ئیشاڵە لە وانەی دابێ دێین هەر لەسەر ڕێسای کەرتی چەند پرسیارێک و هەروەها نمونەیەکی تر شیکار دەکەین تاکو وانەیەکی تر خواتان لەگەڵ.